و قربانیان داوا بەتایبەت لە کەرکووک و ناوچە دابڕینراوەکان فەرمادەیەکی یەکێتیش ڕای دەگەیەنێت سەرۆک مامجەلال بۆ جۆرە ڕای هێناون کە هەمیشە و شانی پێشمەرگە قارەمانەکان لە سەنگەرەکانی پێشوو بەرگریدا فیداکاری بکەن. ئەندامانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان کە لە چلەی ماتەمینی شەهیدی فەرماندە لیوا سلاح دیلمانی و هاوڕەکانی ئامادە بوون لە چەند لێدوانێکیاندا بۆ کەناڵی ئاسمانی کەرکووک کارنامە و ڕێبازی یەکێتەکەیان دەخەنە ڕوو لەو بارەیەوە ئازاد جوندیانی ڕایگەیان یەکێتی خاوەن کلتورێکی شۆڕشگێرانەیە و لە هەر شوێنێک پێویست بوو بێ ئەوا لە پێناو ئازادی گەلەکەیدا خوێنی ڕشتووە و کەرکووکیش شوێنی یەکەمی لەو ڕێبازەدا گرتووە هاوکات سعدی ئەحمەد پیرا دووپاتی دەکاتەوە یەکێتی نیشتیمانی کوردستان دژی دیکتاتۆریەت و چەوساندنەوە دامەزراوە و لە هەر کوێیەکیش هەر تاقم و گروپێکی لەو جۆرە لە هەر کوێیەکی کوردستان بوونی هەبێ ئەوا بەگژی دادەستنەوە بەتایبەت لە ناوچە دابڕێنراوەکان و کەرکووکدا لە ڕاستیدا ئەمە کولتورێکی شۆڕشگێڕانەی یەکێتی بووە کە لە هەر شوێنێک پێویست بوو بێ خوێن بەخشرێ خوێنی خۆی بەخشیوە یعنی ئەمە تەنیا بریتی نەبووە لە بڕیار بەڵکو بریتی بووە لەو لایەنە کولتوری و لایەنە سایکۆلۆجی کە لای پێشمەرگەکان بەردەوام دروست بووە لە هەر شوێنێکی کوردستان بێ ئامادەیە خوێنی خۆی بەخت بکا و خۆی بەخت بکا بەتایبەتی بۆ کەرکووک و ئەو ناوچانە کە کەرکووک لە زاکرەی شۆڕشگێڕەکانی کوردستان لە زاکرەی یەکێتیەکان شوێنی یەکەمی گرتووە هەمیشە یەکێتی نیشتیمانی کوردستان لە دژی کۆنەپەرستی و لە دژی چەوسانەوە و لە دژی دیکتاتۆر و لە دژی تند و تیژی لە ئەسڵدا دامەزراوە هەموو گروپ و تاخمێک کە بیانەوێت لەم ڕێڕەوە لابدەن و فۆرمێکی جاهز لە دیکتاتۆریەت و ڕەشەکوژی بسەپێن بەسەر کۆمەلگای یەکێتی نیشتیمانی ببێت سێودوو بەگژیاندا دەچێتەوە بەتایبەتی لە مقدسی وەکو کەرکووک بەڵێ ئەوە فەرماندەکانی ئێمە لە پێش باقی پێشمەرگە و جەماعەتەکەی خۆی فیداکاری دەنوێنن فەرماندەیەکی یەکێتی نیشتیمانی کوردستانیش لە سنووری ڕانیەی قارەمان ڕای دەگەینێ سەرۆک مامجەلال بەو جۆرە ڕای هێناون کە هەمیشە هاوشانی پێشمەرگە قارەمانەکان لە سەنگەرەکانی پێشەوەی بەرگریدا فیداکاری بکەن و بە خوێنی خۆیان خاچی پیرۆزی کوردستان بە کەرکووک و ناوچە دابڕێنراوەکانیشەوە ڕەنگڕێژ بکەن فەرماندەی گشتی هێزەکانی پشتیوانی دووش ڕۆڵی قارەمانانەی فەرماندە و پێشمەرگەکانی سنووری ڕانیە لە ڕووبەڕووبوونەوەی دوژمنانی گەلەکەمان بەرز دەنرخێنێ و ئاماژە بۆ ئەوە دەکات کە ڕۆژانە تێکۆشەرانی ئەو سنوورە لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان شەهید دەبن مامی گەورە وای پەروەردەکردینە کە هەمیشە لەگەر پێشمەرگە بین کە هەمیشە توانم برێم ئەگەر لە پێشی پێشمەرگەش نەبین لەگەر پێشمەرگە بووینە لە هەموو ناخۆشیە کە ئەوە یەک دۆمین هێزێکی نیشتیمان پەروەرە فەرقی هەیە لەگەر ئەو هێزانەی کە لایەنی نیشتیمانیان بە هێز نەبی لایەنی نەتەوەییان بە قوت نەبی ئامادەین هەمومان لەسەر ئەو خاکە بکوژرێن هەمومان لەسەر ئەو خاکە شەهید بین جیانی خۆمان بخەتکەین ئەو خاکە بە خوێنی خۆمان ڕنکەین ڕسەی ڕزگارکردنی هەموو ناوچەکان لە ڕانیەوە دەستی پێکرد ئەو سەروەریە بۆ ئەوان ماوەتەوە کە ئێستاکانە پارێزگاریەکەن لە هەر شوێنێک یەکێتی نیشتیمانی کوردستان و میلەتەکەمان پێویستی بە خەڵکی ئەم سنوورە بێت بەشدارە بن ئەوە ئابینن ڕۆژانە خەڵکی ئەم ناوچەیە شەهید دەبێت لەو سنوورانە کە پارێزگاری لە خاچی کوردستان و کەرکووکی قودسی کوردستان دەکەن وەک ئەندامانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و فەرماندە باڵاکان ئاماژەیان بۆ کرد یەکێتیەکەیان هەر لە سەرەتای دامەزراندنیەوە بۆ ڕووبەڕووبوونەوەی زوڵم و ستەم و دیکتاتۆریەت وەک هێزێکی گرنگی سیاسی و چەکداری هاتۆتە مەیدان و ڕۆژانەش لەو پێناوەدا شەهید دەبەخشێ هەردی عادل کەناڵی ئاسمانی کەرکووک ڕانیە بامەدەبوونی کەسوکاری سەربەرزی شەهید و جێگری لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە لێپرسراوانی